دەستبێکێ ژبووی خانە تاپەدەکەی ڕاستیژی ئەم وەکی دایکن گەریلا ئەم شەرمەزار دکن بتوندیم شەرمەزار دکن ژبەرگ ئەب نەی خانە تاولی نەجار عولی بەدەکە بێی خانە تێتکە بگەلێ کودر ئەف دەهێن ساڵان ئەف خیانەت دووبارە گریش خۆی دەهێن ساڵان ئەف ئێریشون ئەف سیاسەتی قرێژ ئەف دەماگو پەدەکە بێ سیاسەتا قرێژ ددمە شاندن خدمەتا دژمن دکە لەدژی گەلێ کورد خدمەتا دژمن دکە ئەف شەرمەکی پرمەزن و سوجەکی پرمەزنی ژ بۆ پەدەکەیش بۆ قەدەپێش بۆ مەسعودی بەرزانی گوێ سیاسەتا شاش ددمە شاندن ئەم وەکی دایکن گەریلا وەکی حرەکەتا ژن بتوندی ئەم وێ شەرمەزار دکن ئەم دبێژین چ خواست ئێخانەتا خۆ دەوام بکە تێنکارە ببگە ئەرمانجیە خۆی ژبەرگی گەریلاین تەکۆشەر بدەهێن ساڵان تەکۆشین و بەرخوادانیەکی پر مەزنکردنی جای کوردستانی بدەهێن ساڵان بەرخوادانیکردن بوونە دیرۆک لە هەمبەری تەرۆری تەکۆشینێکی پر مەزنکردن ژخۆ ئەم دبێژین ئەف سیاسەتا گتێ مەشاندن سیاسەتێکی شاشێ سیاسەتێکی قرێژێ ئەم وەکی دایک ئەم دبێژین ئەم دبن مەرتالێ زندی لە هەمبەری وێ سیاسەتا شاش ئاگۆکی خدمەتا دژمن دکن شخوا ما گو دیسا کنیجی گلک جارا هولدان هاتن چکرد گلک جارا هفدیتن هاتن چکرن جبو که یکی تیک بیچه کرن جبو هیزا کی بناوکی بیچه کرن لدیجی تروری لدیجی دجمن بێ سەکناندن لە ئەما مخابن تم و تم هەرجار ژی ئەم دبینن قەدە بێ خۆ باش بەدگەرینە فێ سیاسەتا خۆنی خاش فێ سیاسەتا خۆنی شاش فێ خیانەتێ دەوام دکە ئەم دبێژن ژی بۆ مەسعودی بەرزانی بتایبەت ژی بۆ گەلێ باشوور هەولدان بگن گل دژی فێ سیاسەتێ لەسەر پیا بن وەکی ملەتی لە باشوور گژیان دکە خودی هەلوەست و خودی بریار بن دژی فێ سیاسەتا شاش یعنی بسەکنن ژبەرگە یعنی دیساکنی ژی مەگوت بدەهێ ساڵان ئەف سیاسەت هاتی مەشاندن گوی چاوا خدمەتا دژمن دکە ئەف خیانەتا گێ دخوازن شەری نافخۆیی بکەن لێ ئەما ئەم بڕاستی ژی لە دژی وی شەرینە دژی وی خانەتێنە ئەمێ تم و تم ئەمێ تجاری ئەمێ ناخوازن شەری گەلێ کوربراتی بێ مەشاندن ئەم دخوازن بێ هێزێک بن لە دژی دژمن ئەم شەری خۆ بدن مەشاندن بەڕاستی وەکی دەولەتا ترکش خۆ ئەف چار مەه دۆخوا هێشتن نە چار مەه ژی بساڵان گەیریشن گەریلانی تەکۆشەر دکن لێ ئەماژ بیست و سێ نیسانێ دحا ڕۆژا ئیرۆ بەڕاستی ئێریشێکی دژوار تێ مەشاندن حەتا گیای ئاستەکێ گۆ ئیدی چەکێن قەدەخەگیری دەدەن مەشاندن لەبەر چاوێ جیهانی تەوی جیهان بێدەنگە ئەف ژی ئەنجامی بێدەنگیا جیهانی بێچاوا ئێریشین دژوار تێکردن سەر گەریلانی تەکۆشەر نە سەر گەریلانی تەکۆشەر تەنێژی لە هەموو هەل حەجار پەرچێ کوردستانی ئەم دبینن بێچاوا دژمن چەکێن قەدەخەگیری دەدەن مەشاندن و جیهان بێدەنگە ئەم بێ دەنگیا جیهانی شەرمەزار دکن لێ ئەما گەریلاین تەکۆشەر بهێزا خۆ بئیرادا خۆ بفکر و فەلسەفارێ بەرتی کار و خەباتێ خۆ دن مەشاندن تەکۆشینێکی پر مەزن دکن لە هەمبەری ناتۆ ئەف ژی تەکۆشینێک و بەرخوادانیەکی پر مەزنە وێ تجاری دەولەتا ترک نگار بگێ ئەنجامە خۆ ژبەرگێ گەریلاین تەکۆشەر بهێزا خۆ بئیرادا خۆ خودی وین و خودی ئیرادانی تەکۆشینێکی پر مەزن دن مەشاندن ژخۆ ئەم باوەریا خۆ بتە کەسی ژی ناینن نە وەک روس نە وەک ئەمریکا نە ئەیرانی ژبەرگێ هەر دەولەتێن هەگۆمەنیک جیە خۆت وردگرتنە ئەو لە گۆری بەرجەوەندیە خود دم شاندن دولت هاتی دم وای شاند دم شاند دم اگه چکن قدا خاکری بکار دینن دب تن خوب قدا خاکری چکن قدا خاکری دم شاندن به اریکرنا روس و ترکایشی لی اما متم متم جی ام دی بیجن باوریام به زامت به اراده ملت همت به تکوشین و بر خدانی اگو دهن سالان گو گریلاین تکوش جاین آزاد دای مشاندن گریلاین گل حجر پر چه کردستان لجای کردستان بون یک تکوشین و بر خدانی کی پر مزند کن گو سینور ناس ناکن مل به مل بر خدانی کی پر مزند کن شو انجام گو گەریلاین تەکۆشەر بدەهێن ساڵان جای کوردستانی ددام شادن ئەنجامی هیچ شۆرەش ڕۆژاوای کوردستانی ئەف ده ساڵێ لەسەر نگای بتەکۆشین و بەرەوخەدانیەکی پر مەزن ددەم شادن ئەم دبێژن هەر وەختێ د هەر دەمێجی بێ چاوا دژمن چ قاسی چەکێن قەدەخەگیری بدەمە شاندن چ قاسی سیاسەتی بدەمە شاندن سیاسەتی قرێژ چاوا بدەمە شاندن لەبەر چاوێ جیهانی تەویژی لێ ئەما وێ نکاربن تجاری تگاوا بدن پێش ژبەرگە بەرخوادانا سلۆگانا بەرخوادان ژیانە مەجدەسبێگا پارتی حار و ژامانی ئیرۆ مەلبەر خوادایی و می حدا ویجی بر خواب دن چه خاص ایریش هم دن مشان دن و تجاری گال پاشا ویتن تن نبی بهیز و بیره دای دای کن شهید و دای کن شورش گرا امی بسر بکهون اگن گریلا براسیا ویرا گهات کرن دما گو هفت گریلا انت کو شر خوستن گ اوا زابه در باس کن کتن کمینا کیده جالیا قده پیت براسی اجبو قده پی شر بگی پرمزن گرک یعنی دیرو کے دیرو کا خوا گر یعنی چقاس ای خانه تاتی مشان چقاس یعنی چقاس دک یعنی هبل بند دولت اترد کی چقاس شرعیت د دولت اتر چاوا به گریلا انت کو شر نخوازن شر نفخوی بده مشان نخوازن شر براتی بده مشان لی امام تبینن تمو تمجی او خانه دد مشاندن او حفظ گریلاین گهاتن اصلا شهادت یبدا سیاقته به براسیجی ام وکی دایک ام شرم دکن ام دبیجین جبو مسعود برزانی گرک اف شرم کی پرمزن بجره و ام بتوندیجی ام شرم زارت کن وینی زکاتی پدک وینی زکاتی گوگ دیساکنیج ما گوت گ خدمت ادجمن دکن ام شرم زارت دکن
ام دی بجن وکی دای کین گریلا حیا دایم لپشت ازارو که خوبن بیچاو مهیوی و باوری دازار که خوبن پشت اوندا مبری اوانداریا رومت حیا داوی جمل پشت ازارو که خوبن ام تجاری درفت ندن دجمن و مندن قدا پیگو نزی گریلا ام ببن یانجی جی گو وان خانات خود دوباره بکن ام وکی دای کین گریلا ام دی بجن ام دبن مرتال زندی لهمبری و سیاست لهمبری و قرکرنا گو گت خوازه د دربارن گریلا نت خوازن قرکرنا گلی کرد خوازن تو خوازن حرکتا ازاتی بشکنن دی اما وی تجارین کاربن وی حرکت دی تنه بکن یا وی گره کل قرب بکن جبر گلی کرد به سوزکی روجانه وکی دایک وکی حرکت وکی ملت براسی جی روجانه اف سوزی هانی نه دی نه کرن به خوینا شهیده بفکر فلسفه ری بر آبو روجانه امی سوزی خانه بکن امی تو متم شوبداری خطا شهیده خوبن امی لدو فکر فلسفه ری بر آبو بن وی تجاری تی سیاست و تقر کرن و تی ایریشن دجوار تو کم کجی وی نکار بن مدوری حرکت بکن یا حرکت تنه بکن یا گره کرد قرب بکن جبرگ گلی کرد دیروکا گلی کرد خویانی خودی هز خودی ماف خودی دیروکا بده هن سالان لهمبری تروری تکوشینو برخوادانی که پرمزن کرنه دی ساکنه جی ام دی بیجن ام ایریشن دولتا ترک یا گو به حتا گهشتی آستا که گو چکن قدا خاکری بسر گریلان دمشادن اف دی دواتا وی دی زعفتی دولتا ترک بچاو اف قاس سلاح انگرانجی بسر گریلان دمشادن نکار گاوه که پیش بابیجن ام دی بینه گو دی چکن قدا خاکری دی دمشادن لهمبر چاوه جیهانی تاوی ام جیهانی جی شرمزار دکن ام مافی مروفا شرمزار دکن دی بیجن ام مافی مروفان ام حقوق الانسان کانی به چاول روجاوای کردستان به ده جاران چک قدا خکری هات مشاندن قرکرن تالان کرن ویران کرن لجاین کردستان یو قاص ایرشن د جوارت مشاندن لبر چاوی جهان ته وی جهان به دنګ ل اما د ساکن ج ام باوریا خو تک سینان د دولت اتین نه مافی مروات ان باوریا متنی او تکوشین بر خدانیا ګریلا گو ایرو رو لچای کردستان به نابر بر خدانی تکوشین کی دیرو کی ددن مشاندن و تجاری جی گوانتن پاش و تو متم تکوشین بر خدانیا وان مصدر ببن ام جی وکی دای کین ګریلا وکی دای کین شورشګرا وکی دای کین شهیدا چې د ببل ابه به تمنې وی چې به امې تجاری 2000 کې خو نه ګرن حیا دا وی چې مې 5000 کې خو به ګرن ام چې د به چې د به برقه به بش ته مو تم جی ام خو دې هلوست خو دې بریار من لدیجی سیاست عقده به لدیجی سیاست دولت ترک لدیجی فان سیاست دولت هګومونیک ایګو ګیرو رو رو خو دې هندري روجاوا هندري روجلاته ناوین ته دې دن مشاندن لګوري بنجمن دی خو ل اما وی تجاری نکار بن قوابدن پیشش برگه هزک هی گلک هی دایکن هنه گو به دهن سالان تکوشینو برخوادانی کرن حیا داویجی و اف تکوشین اف برخوادین به دوباره دی ساکنی جی و هر وقتی جی به مشاندن و سرکفتن جی تم و تم و یا گلی کرد و یا خودی هزو خودی ما